زانە چییە لە دەکەی ناسە. کوڕی خۆم، کوڕی خۆم. دەی هەر بابا. لە دوو قسان بکە. تەلەفیزۆن بڕواتە بی تەلەفیزۆنێکی هەندە جوان و دۆ دەینم. لێی خۆمان جوانتر و نوێتر بی. باشە؟ بەس دوو قسانم لە بۆ بکە. کوڕم لۆ ها بێدەنگی. سلام علیکم. علیکم سلام. بەخێر بێ کوڕەکەم، بەخێر بێ. بەخێر نهاتیمە مامە گیان. لەو مەوزوعە چی هاتیمە؟ برێ بزانم چییە؟ بابم هەموو مەوزوعە چی زانیە. زانیتی ئەتوو کە قومارچیەکی زۆر زۆر گەورەی. عارتان لەدەستدا، خانیتان لەدەستدا، تەنانەت ئەشیای ناوماڵیشتان لەدەستدا. ئیدی لە بۆی هاتیمە دەمەوێ کچەکە تەلاق بدەم. تەلاق؟ کوڕم تو شەرمت بە خۆ نییە و قسەی دەکەی. ئەو غەڵەتەی کە کرایە ئەمە کردیتم. تاوانی کچەکەم چییە؟ چی کردیەوە؟ باوکم قبوڵ ناکە. بۆ نە ئاسانە من تەلاق بەی. وەنیا؟ قسەی مەکە. بابم گۆتی شەیما بێتە ئەو ماڵەی سی خراپە پێت دەکەم. ئەمنیش لە قسەی بابم دەرناچم. کوڕم ئەتوو گەورەی. دەبایە لە بابەت گەیان بایە. بابەکە غەڵەتی کردە، خۆ کچەکە چ گوناحی نییە. بە خۆت دەزانی عائیلەی مە زۆر متەدەینین، ئەو شتانەمان پێی قبوڵ ناکرێ. ئەدی خەڵک چ دەڵێ؟ ڕەواز بە خەرجی بینن ئەوەی غەڵەتی کردی ئەمنەم کوڕی خۆم دەتێگا. کوڕم جارێکی کە بیری لێ بکەرەوە، کچەکەی ئێمە هیچ غەڵەتێکی نەکردووە، بۆچی ئەبێ باجی هەڵەی باوکی بات؟ ناتوانم، کۆتا بڕیارمە، ناتوانم قسە لە قسەی بابم بکەم. ئەوە کۆتا بڕیاری خۆم بوو، چاوەڕێشی دەکەم لە مەحکەمەی. ئەمن ڕۆیشتم. نا کوڕم، نا کوڕم، وەرە وەرە کوڕی من مەڕۆ، ناکرێ هیچ وا نابیت. وەرە وەرە، تو چێ وەرە چی؟ وەرە کاکە، تو ڕاوەستێ. هیچ شێر وا لێ کرد. ڕۆیشت کچم، ڕۆیشت. لە دوای چی ئەگریت؟ ماڵی خۆمانە دوێران کرد، هی کچەکەشت دوێران کرد. بڕۆ تەلەفیزۆنێک بێنە بۆ ئەو کوڕە، بڕۆ دەی. شەرمی دەبێت تەلەفیزۆن چی ئەوەندە جوانە لۆ بینم کوڕەکەم، دەبێت تەلەفیزۆن نێ بۆ ئەو ماڵی. کاک شەعلە لۆوە بەخەمی ئەو هەموو پارەمان بردەوە، مەشاکلمان خۆمان حەل کرد. دەزانم بیر لە خێزانەکەت دەکەیتەوە، ئەوە ڕۆیشت کۆتایی پێهات، بەجێ من دەکەی ژنەشتر بینە. ناتوانم. بۆ؟ ڕازی کچم وێران دەبی، وێران. زانی چەنداکی خۆش دەویست. چارە. چارە ئەوەیە پارە عازرە، هەموو شتێک عازرە. لەو ڕۆژانە پێکەوە دەڕۆین سەفەری ئەمریکا دەکەین و چارەی دەکەم. کچەکەم دەبی چارە بکەم، نابی ئەوها بمنێتەوە. بێخەم بە، ئەم لەگەڵ دامە خزمەت دەکەم هەتا کچەکە چار دەبیتەوە. هەر ئەوەش ئاگادار دەکەمەوە کاک عەباس هەیە لەگەڵ مەجموعە برادەرێکی دەوڵەمەند، هەریەکیان 4-5 ئیشی زەبەلاحیان هەیە. زۆر باش. چەورن چەور ئامادەم کردینە وەکو کاک کەریم ئیفلاسیان پێ دەکەین. لە پێی ناوی کاک ئەوە دەرکەیە، کاک ئەوە بزانێت کێ. بۆ.